داوای لە هاوڵاتیانی شاری هەڵەبجە خۆشەویستەکەین لە ماوەی ساڵەکە بەپێی ئەوەی کە لایاساییەکە هاتووە هاوڵاتیان ئەتوانن لە ماوەی ساڵەکە داواکاری پێشکەش بە قایمقامەتی هەڵەبجە بکەن. دواتر لە ڕێگەی قایمقامەتەوە ئەچێتە سەرۆکاتی شارەوانی هەڵەبجە بۆ لیژنەی لاوەکی بڕیارەداد لە چۆنێتی میکانیزمی جێبەجێکردنی ئەو هاوڵاتیانی کە زادیڕۆیان کردوتە سەرمولکی شارەوانی بە مەرجێک هاودژ نەبێت لەگەڵ نەخشەی شارەوانی. ئەگەر هاوڵاتیەک زیادەڕۆیی کردووە سەرمولکی شارەوانی و بەپێی نەخشەی شارەوانی نەگونجێت ئەو کاتە ئەبێ و هاوڵاتیە زیادە ڕۆیەکەی لابرێت و بە بڕی بە ڕوبەری 200 متر مربع پارچەیەک زەوی قەرەبوو ئەکرێتەوە. بۆیە داوا لە هاوڵاتیان ئەکەین کە لە ماوەی ئەو ساڵەیە داواکاریەکانیان پێشکەش بکەن، چونکە ئەگەر داواکاری پێشکەش نەکات ئەگەر ساڵەکەش تێپەڕێت ئێمە ناتوانین مامەڵەکەی بۆ جێبەجێ بکەین.